زەویەکانی بناری دێدەوانە لە دەشتی هەولێر. دروێنەی جۆ کۆتایی پێهاتووە. وەرزی دروێنەی گەنم دەستی پێکردووە. چل بۆ چل و پێنج ڕۆژ تەواوی گەنمەکانی ئەو سنوورە دەدروێنەوە. لە دەوری پێنجی پێنج دەستمان بە دورنێکی دی هەندێک زۆرمان هەبوو دووریمانەوە. ئێستا سازە گەنم دەگاتی دەست بە دورنێ گەرمی دەکەنەوە. دە سار هەیە چل شەوی دەخایانی سارێ چل و پێنج شەوی دەخایانی دورنێ گەنمی. جۆش تقریبا بە هەفتە دە ڕۆژان خلاص دەبی ئەو ئیتی گەنم دەدورینەوە. ژمارەیەکی زۆری ئەو زەویانەی بە گەنم چێنراون بەهۆی کەمی بارانبارین و وشکەساڵی پێنەگەیشتوون و نادروێنەوە. ئەوانەشی دەدروێنەوە بڕی بەرهەمەکەی زۆر کەمە. بەخۆم تەقریبان ئێسکە سێ عربنیم چاندێر هەرێوەن بەس بری خۆم بەس فەلعاش هەموو چانیتیان خەرچی ئێروکانە بەس نەبووە هیچ نەبووە شوەتی بەخۆ دەڕاست دەبینی هەر زۆر خراپە هەرێوەن یاعین بەعام خراپە. ئەگەر هەبری لە تەقریبان تەقریبان سەد حربێ بی مشێت زێ بیست حربێ دروا بیتو ئێستا من عام بدورمەوە مشتینە هات تۆ ئەگە تۆی خۆی دەکاتەوە ئەگە تۆی خۆی بکاتەوە باشە مەمنون ئەگە تۆی خۆی بکاتەوە. ئەم ساڵ بڕێکی کەم گەنم بەرهەم هاتووە. جوتیاران زیانی زۆریا پێدەگات. ئەوسار دوو هەربەم چاندێرەوە دوو هەربێ ئەگە یەک و دووی بکە باشە بەخۆی گەنمی هەوسار هیچکە ساریە هیچ نەبووە. بەس ئەو دەڕاستەمان لێدایە هەگومە هەر شتێک بێتەوە نەبووە بەسەر دەڕاستەمان لێدایە لەبەرەوەی بۆمە بابی دوورینەوە ئەگەر یەک و دووی بکە زۆر زۆر باش فەلا ئەگەر لە حربەی پێسەد هەزاری مەسرف بی هەر دووسەد هەزار نای لۆ نایەتەوە سەد هەزار لۆ نایەتەوە چکو زۆر هێ نادرێت. هەر جووتیاران زەرەرمەندی وشکەساڵی نین بەڵکو خاوەندە ڕاستەکانیش ئەم ساڵ بەشێکی زیانەکانی وشکەساڵیان بەردەکەوێت. ئەو خزمانە هەر ئەم معمیلی منن ئەمن معمەلەم لەگەنەکردینە و معمەلەش ناکەم چی سارەکەی نەهاتە یەک و دوو دەکە یەک و نی و دەکای ینی یەک و سی دەکە زیاتر ناکە هەرکووی بیکەین هرد و لامان زەرەرمانە. ساڵانە بە گوێرەی پێگەیشتنی گەنم لە ناوەڕاستی مانجی پێنج لە دەشتی هەولێر دەست بە دروێنەی گەنم دەکرێت. ئەم ساڵیش لە پازدەی ئەم مانگا دروێنەی گەنم دەستی پێکردووە. ئەم ساڵ بەهۆی وشکە ساڵی بڕی بەرهەمی گەنمی جووتیاران بەراورد بە ساڵانی ڕابردوو زۆر کەمترە. وەرزی دروێنە دەستی پێکرد و جووتیاران دەست بە کۆکردنەوەی بەرهەمی گەنم دەکەن. ئەگەر لە ساڵانی ڕابرد و جووتیارانی هەرێمی کوردستان بەهۆی بە بازار نەبوونی بەرهەمی گەنم و وەرنەگرنی شایستە دارایەکانیان زیانیان بەرکەوت بێت ئەم ساڵ بەهۆی وشکە ساڵیەوە ڕووبەڕووی زیانی زیاتر دەبنەوە. شەوکەت قادر، گەلی کوردستان، دەشتی هەولێر.